خەڵکی ئێمە عادەتێکی سەیریە مەسەرم بۆ نمونە دزی لەیەکرێت باش لە کاتی انتخاباتی شایەنوانە مەسەر چند تۆزێ پاراخە نەگیرفانی خەڵکەوە ئەو بۆ تۆ ئاواکەنا مەسەرم بۆ نمونە تەشبی بە جەنابە نەبێ باش تێک دۆزم ئەم مۆبایلە باشە ئەم مۆبایلی منڵێ ئەم مۆبایلە بگرێ بۆ خۆش بەمان پێ بوانت بایی باشە گۆمایلێک بایی 300 دلار شتێکی جوانە وایە ئەنجا کە دوای ئەوە دەرگاکە لەسەر داخن لە ماڵەوە نیە ئەچی لە دەرگای کاکەجان ئیشم پێتار نایکاتەوە ئەچی بۆ لای ئەو نیە ئەوە سەری داخستووە زانی چۆنە کاکەجان سیرکە ئەمانەی خەڵک بە پارە ئەکەڕن دڵنیا بە ئەمە تا سەر لەگەڵیان نابن ئەگەر تۆ هەموو پارە و داهاتی ئەم حکوومەتە تۆ بەکار بین بۆ ئەوەی خەڵک ڕاکێشیت ئەمە دڵنیا بە کۆتایەکەی مایە پوچبوونە بەڵام جوڵانەوەی نەوەی نوێ هەمیشە خەڵک بەخۆبەخشی لەگەڵا بووە هەمیشە بەدڵ لەگەڵیا بووە بۆچی چکە ئەوە کاری جوانی کردووە بۆ ئەمە ڕابردی دیارە هەموو هێزی نەوەی نوێ ڕابردی دیارە کە چی کردووە هەمیشە لەگەڵ ئازار و ئەشکەنجەی خەڵکا بووە هەمیشە لە ناو خەڵکا بووە لە کاتە نەخۆشەکانە وای ئینشەڵا لە داهاتۆکی نزیک نەوەی نوێ لە کەرکک سەرکەوتنی گەورە بەدەست ئەهێنێت ئینشەڵا لە دوای ئەمەش لە هەرمی کوردستان سەرکەوتنی گەورە بەدەست ئەهێنێت